ئەگێڕنەوە دەفەرموون سەلەی کوڕی ئەشیەم لە سەفەرێ بوو، حەیوانەکەی مردار بووە، فەرەسەکەی ئەسپەکەی مردار بووە. ابن عثیمین لە شەرحەکەی هێناوێتی، دەڵێ مردار بووە لە سەفەرێکی دوور، یا ڕەبی خوایە ڕێم دوور چۆن بگەمە ماڵ، خوای ئەم حەیوانە بۆ زیندوو کەیتەوە تاگەم ئاوەدانی. ئەڵڵا ئەسپەکەی بۆ زیندوو کردەوە، سوار بوو کەوتە ڕێ تا گەیشتە ماڵ. گەیشتە ماڵ بان کوڕەکەی وتی کوڕم ئەو سەرجە لەسەر ئەسپەکە لادا، کورتانەکەی لەسەر لابەرە، ئەمە عوریە هی من نییە ئیبەنەوە. هەر لایدا و حەزبەکەی مردار بووە. خوا ئەو مەسافەی گەیاندینە ماڵ، ئیعانەی کرد. نوسڕەی بۆ نوسڕەی دین عەلای حەضرەمی بۆ جیهاد ڕۆشتوو، لە ئاو پەڕیوەتەوە بۆ تەڵەب ڕۆشتووە. سەعدی کوڕی بۆ قاس لە کاتی جەنگی فورسا لە ئاوی دجلیدا پەڕیوەتەوە، کوڕ هەبوو لێ بپەڕێتەوە. زۆر شی عەجایب لە تاریخا بۆ ئەولیاکانی خوای گەورە میهرەبان کە ڕووی داوە، بەڵام زیاتر کەرامەت لە چی حاڵەتی دێ؟ لەو حاڵەتێک کەوا خەڵک دینی لاوازە، ئەو حاڵەتە دێت. لەناو ئەصحاب کەرامەت کەم بووە، هەبووە بەس کەم. سلێمان وەک ئەوەی ئوسەیدی کوڕی حوضەیر کە ڕێی کردووە شەوان بەردەمی گڵۆپ بووە، ئەلەجاوی گوێ دەنگ مەلایکە بووە، بەردەم ڕووناک بۆتەوە. لەناو تابعین زۆرتر بوو، لەناو ئەتباعی تابعین زیاتر بوو، بۆ تەئید و پشتیوانیان، بۆ نوسرەتیان، بۆ ثەباتیان. بەڵام مەرجەکەی چییە؟ ئیدیعای ئەوە ناکەی، فەخری پێوە ناکەیت و خۆت متەقیت، موحیدی متەبعیت. ئەمما ئەهلی شرک بی، ئەهلی ضلال بی، مبتدیع بی یا گوناهبار بی، بڵێ ئەوەت بۆ ئەکەم و وا ئەکەم وا ئەکەم، ئەوە هەمووی یان شەعوەذەیە یا ئیستیدراجە یا ئیهانەیە. وەکو مسەیلەمەی کەذاب وتی منیش ئەوەی کە وا معجزەی پێغەمبەران منیش هەمە ئەیکەم، شتی گەورەتان بۆ دەکەم. کابرایەکی مرد بۆ لای وتیان ئەم پیاوە چاوی دێشێ خەریکی چاوی شۆر بێت، دوعایەکی بۆ کە چاوی چاکەوە بێ. یەک چاوێکی ئیشی دەکرد، ئەوەی تری لاواز بوو، پفی پیا کرد، چاوتریشی کۆر بوو، هەرکی کۆر بوو، خۆ ئەیانی کرد. هێشتا عاقڵ نەبوو، خەڵکەوتیان چەند مهمی وتیان فلان لە فلان جێگە بیرێکمان هەیە ئاوەکەی کەمە، بۆ بەرەکە تفێکی تاکە بە ئاوەکەی زیاد کە. بردیان تفی دێکرد، ئاوەکەی وشی کرد، خوا وای ئیهانەی کردبوو. ئەنجا هەندێک جارێ بینی ئیستدراجە، هەندێک جار سیحرە، شەعوەذەیە. بەچی زانی کابرا خۆ لەسەر منهەجی حەق نیت، تۆ هاوارەکەی غیری خوا، فلان مەدەد فلان مەدەد فلان، ئێ تۆ ئەو شرکت کرد، هانات بۆ غیری خوا برد. ئەمە کەی تۆ متەقیت، کەی بۆ وەحیدی؟ شتی وانە.